یارۆ هەوای ئەڵپایی دەینەکەیت جوانا مرێگ بی بۆ ئەو شوەت کەیت چی لە دڵم دەکایەی تۆ لە دلت دەکەیت چی لە دڵم دەکایەی تۆ لە دلت دەکەیت ئای وەی لە دڵەکایە چەندە بێعارایە دایم ئارەزووی ژنی مێردارایە ئەوەی لە دڵەکایە چەندە بێعارایە هەندەم ئارەزووی ژنی شوودارایە. فرمێسک بگۆیڵ لەناو جوانانایە تۆم دانا بگۆیڵ ئەزانم شووتکەیە بەڵام نەبەدەیڵ تۆش زانی شووتکەیە بەڵام نەبەدەیە ئەرەی وەی لە دڵەکایەم چەندە و بێعارایە دایم ئارەزووی ژنی مێردارایە ئەوەی لە دڵەکایەم چەندە و بێعارایە هەردەم ئارەزووی ژنی شوودارایە. دڵمی تێگاوە نیگای زەهرا مەستی ئەو چاوە تیری نازێ دڵمی تێگاوە نیگای زەهرا مەستی ئەو چاوە باڵای بەرزت ئەڵێی لەولاوە سووتە مردم بەرگە بەم لاوە باڵای بەرزت ئەڵێی لەولاوە سووتان بۆ تۆ بەرگە بەم لاوە. بڕوا بکە من نییە هەرچەند جاری هاتم مەیدانە بەبێ 18 کەو 19 کەو لە چین. ماشەڵڵا ڕیکەوە. وەستا ساعێرە عشتری لێنە عشتری. دەرم گاز کەم ئێستا هەموویان دێن بە خۆیان دێن. کو گاز دەکەن؟ قاق بە قاق قاق بە قاق قاق بە قاق قاق بە قاق. ئەوە بە خۆیان دێن. قاق بە قاقی چێ؟ ئەرێ ئەوێ هەیە کلچێ عشتریە یان بە عاقل چێرە؟ کورە کەوە کەو ئەو منطقە پڕ کەوە تو دەنگت یعنی درمەکە. ئێستا ئەوە کەوە وەستا سالاوە چیەوە؟ کورە ئەوە چی نییە نا لەسەر هەموو بەرمیلەکەی مارد بە قوڕنە گیرێ. ئەوە هەوا؟ ئەو ڕسمەکە لەسەر بەرمیلی دروست کرایە. ئەو دەرێ سەر پێچ خۆرەوە. من توان سەر پێچ خۆر بیتن هەستە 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 باڕۆین. ماشەڵڵا، وەڵڵاهی غەریب وەختی خۆشی نییەوە. دەزانین چییە؟ دەرێن شەڕی ئینگلیز و منگلیز لەو منطقە کرایە. شەڕی ئینگلیز و عوسمانی؟ عوسمانلی. وەستە زانی چیە وەستا سالا. وەستا سالا. عیبی شەو قسەی دەکەم بەس ماشەڵڵا زۆر پێک دەچم. ماشەڵڵا چەندە و بەها بە هاواری مارت بە قوڕنە. بەس دەزانی دەنگت برمەکە دەنگت برمەکە هاتن هاتن. چی هاتن؟ کورە هات کەو هات. ئێ دە باشە دە با بڕۆ. ئەتوو هەتا ئەمن یعازت نەدەمێ ئێ؟ نەرێم ئەو تەنزیلەی پێکەت پێ نەکەی. ئێ دە باشە دە بڕۆ. دوای جارێکی دی لەگەرە خۆم ناچمە ڕاو کورە تێدەگەی؟ ئەدوو کو تێ ناگەم. ئێ دە بادەم تێمەگە. ئێ دا چ بکەین ئێستا عیلاج؟ ئێستا تێبگە. ئێ ئەوە تێگەیشتم چ بکەین؟ ئێ هەتا ئەمن یعازت نەدەمێ نەرێم داوەکەم دانایتەوە جادەر. ئێ ئەوە داوەکەم دانا و دیاڵ بێ. کورە ئەمن دادەنێمەوە تو بڕۆ بن ئەو دارە. ئێ دا تو ڕاوەستە بدەست بن ئەو دارەی. سەر و کۆپوکی ببینن ئێستا یەک کەو نایەتەوە منطقە بڕوا بکە. کورە تو چەند ناشیرین دەبڕ باسی دەی. ئێ دەبڕ دەی. ئێ کورە دا هەستا تو با بڕۆین. ئێ وەرە دەچم. ئێ دەبڕ. وەستا ساڵح تەواو نەبوو. وەستا ساڵح زۆر مامایە. کورە دەنگت نێ. ئێ کورە چ بکەم ئەدی؟ ئێ کورە بەلام دار دانیش. ئێ دەبڕ دار دانیش چ بکەم؟ ئێ کورە تەنزیلەکەی پێکا. پێکەم؟ کورە هەتا نەرم پێکە پێ نەکەیە. ئێ تو ئەدرێ پێکە. ئێستا پێمەکە هەتا ئەمن دەستمەوێ داوەکەی دادەنێمەوە. ئێ؟ ئەتو تەنزیلەکەی پێمەکە. ئێ باش. دوای چی خراپە پێ دەکەم پێ نەکەی. کورە پێ ناکەم نا. ئێ کورە دەبڕۆ ئێ کورە پێ ناکەم بابە. دەبڕۆ دەی. ئەوە پێم نەکرد بزانم سەخی خوازانین دێ ڕاوە شێری دەکەم. کورە کورە کاوگە هەمە هەرای دەوێ ئەو پێم نەکردەی. هەر وایە هەر وایە ڕووی پەنجارەی لایە بایە یارم دەچێت بۆیە سەیرانی پارێزی لا حول ولا لەگەڵ ئەو کابرای. کورە پێمەکە کورە پێمەکە. کورە پێم نەکردی وەڵڵا پێم نەکردی. وەرە تووشی چ بووم؟ لا حول ولا ساحبی ئەو جادرۆکە بم بڕوا بکە یەک پەڕە سێر کەس ناکەی. وەستا ساڵە ئاگر بکەمەوە. کورە چم گرتێ هێشتا داوم دانەنایتەوە پێمەکە. ساڵح پوتە ئەگەر لە بە خاتر کیژەکەت نەبی بام تەنزیل لۆوەردەگرم. ئەمنی ڕاوە کەویمە. کورە وشکرد بە دەنگت دێ. لەیلا جیان. زۆرە گوڵێ باغی ساوە هەی هەی لەو مەستە چاوە دوورە دەیکەم سڵاوە ئاگام لە خۆ نەماوە ئەو ڕۆژا دروست. ساڵح ڕاوەکەویان دەناوە ڕاوەکەویان دەناوە. کورە پێمەکە کاکە پێمەکە. کورە وەڵا پێم نەکردێ بەخوای. کورە دێوە چت پێ کردیە؟ ئەوە ڕابێنە. ئازیزان خۆشەویستان بینەران بەڕێزان ئێستا زەلامەک دەچی ڕاوە کەوی دەکا. لا حول ولا واللهی ئەمن تووشی ئەو جادرە بوومە ئەوڕۆکە. کورە وەڵا پێم نەکردێ بەخوای. ڕابکە ساحێبی ئەو جادرە بم ئەمن ئللا بە خۆشم بەداوێوە دەم نەکەو. کورە پێکە جادر پێکە پێکە. حەیران درم باب و ڕۆکە بەرێ ئێوارێ چەندی گاز دەکەم و گاز دەکەم درەمەکە بمریام و من مردم. کورە بکوژەوە بە خۆت بکوژەوە تەنزیلەکەی پێکە. پێکەم. ئەوە پێم کرد. ئاینم سەرگوڵ ئای وڵان جاولاری ئۆی هۆ. بەخۆی دەرێ واز لە تەنزیلەکەی دەرێ پارە تێدا نییە. کورە جادە لە پێکە. ئێ نەتگۆ پێکە ئێوە پێم کردی ئا. بەخۆی کوژایتەوە. با جێم بگۆڕم هەوە نابیت. والله. مەسەل لە من شێواندێ بە قورئان. کورە وەڵی کەتیمە ناغەن کورە جادر کورە جادر جادر کورە جادر جادر کورە جادر کورە وەرە کەتیمە ناغەن وەرە بجرێوە زووبە. بە قورعان بەخۆی بەداوەکەی وە بە هەی سالە عەفوتە. لا حول ولا قوة إلا بالله. هەتا جادە دەمگاتێ ئارەقی ڕەشی نەکەم. کورە وەرە کورە سەبر نەجولێوە کورە سەبر نەجولێوە کورە نەکەی کورە نەکەی جادر نەکەی نەجولێوە هیچ نەجولێوە. مامە کەتیمە ناوە پێتەر دەگری بە قوربان بووم. باشە کورە نەڕۆ جادر. یەک دەقە. کورە نەڕۆ جادر. یەک دەقە یەک دەقە. ئەو جاگرە بە تەمای خوای. کوراخە دەمرم. پێت هەرگرە. کوراخە دەمرم لا قمەرگرم. کورە هەرگرە. کورە خاتری خوای وەرە قوتار بکە. سالە. ها؟ هەرگرە بە تەمای خوا هەرێکمان بمرین باشترە وەنیە؟ کوراخە دەمرم. بەخۆم. ئەگە قوتارم کردی ئەخە مەرجەکەم هێ مەرج. چییە؟ دەزانی مەرجەکەم چییە؟ ها؟ لەلای چیشتم دەدەیێ؟ لە ئەلغامەکە خراپترە. هەرێ هەرێ الحمدلله ماشاءالله دەرێ بیری ئاوەیە. چەند لێ دەداتن؟ ئەرێ سالە چیژەکەت هەوەش جاران زاعرە. لۆ چیشت بە چیژەکەی منە؟ نتگو چیژت دەمێ؟ بەرێ وەڵا وەم گۆ بەس ئەلغامەکە هەموو ئستۆکە. ئێستۆشێت لۆ ئارەقی شینی مۆرد کرمان و ئیستۆک بوو. بڕوام کە ئستۆکە چ چیژ نادەمێ چ وعدش نادەمێ. کورە ئیستۆشی چی دەبزانم ئیستۆکەیان نە. جادر ئەسکەتە چادر. جادر. لا حول ولا قوة. هەستە سالح سالح جادر. کورە نەمگۆت ئیستۆک نییە نەمگۆت ئیستۆک نییە. کورە وەبزانین ئستۆکە بە قورعان. لا حول ولا قوة إلا بالله توش چ بووینە ئێستاکە سالح پێم لێرسە قەولەکەی خۆت مایە کورە وعدەم لەسەر قەورەکەی خۆم هەر بچمەوە ماڵی چیژەکەت پێشکەش دەکەم. کورە وەڵڵاهی بەگوتم ئەم شەرە هاتێک واسمەوە. بە قوربان ها جادر. درێ سمێر پێونمایە؟ ئەوە پێومایە. بابچین بابچین بەسەر ئەو جۆمەکەی. کورد بابچین بەسەر ئەو جۆمەکەی. کاکە ماندی نەبی. ئەی سەرکراوم بی. ئەوە چ دەکەی؟ وەڵڵاهی سیامان ئیشێ دەکەم. ئەوە لە فەوتان ئەی چووکە توری دەچین ئەی چ بکەین کاکە؟ بە دەزانین چە سیامان دەرێم خۆی جێ شت نییە تو. وەڵاهی ئەوە بێرە داهاتم وتم با ماندوو بوونە شلێ بکەم بزانم چ دەکەم. یاخۆ بەخێر سیامان وەڵاهی دەزانین چە سیامان یا ئەڵڵا. یا ئەڵڵا ئەوە چیە دەرێ گەلەکت برسی بووە؟ وازانی فەوتامە سیامان لە برسان چۆکم عاردی ناگری. دەزانی چ دەکەی سیامان؟ کچەک یاریم کە دەسم پارە نانیشتە خۆم دێمەوە. ها یەک دوو سەعاتە پێ دەچی. باشە. باشە سیامان. باش چاو کە. ئیشەشی جوان کە باشە. خەمت نەبیتن. دەی دەی بزان کوش دەکە دەی. شەرەف لەوە ئیشەوە. ئەی چ بکەم؟ داگرە دەی داگرە دەی. هەرهەندە تاقەتەم هەیە کاک. ئەوەندە مانگیمە لە سبیانەوە سەلامەت بیدایە یەک تورم چاندە یەک تورم چاندێ بە شەڕەفم هەرچی بیخوا دەبی نۆ قەتی بێتەوە نۆ بە شەرتەوە دوو کەریش لەگەر بیدایە سەلامەت بیت کا لەیلا. تەمبەرە هیچ بە قسەم ناکا لە گوێ عەمدم دانیە تەمبەرە بە قسەم ناکا. بە قسەت ناکا؟ ناوەڵا. دە شەربی دەبی وای لێ بکەم دایە خزمەتی قۆندەرەکەت بکەوە بەڕاستەوە. کچە لەیلا لەیلا. بە قسەم ناکا. بە قسەت ناکا؟ نا تەمبەڵە. وای لێ دەکەم بە گوێت بکە دایە. چی ئەو هاوار کردنە؟ کچە دەبینی پارە ناکەم لە بینی دەبینی وا برسیمانە وەلی دایە؟ با دایە. دەبینە دەی دەبینە. برسیمانە دایە برسیمانە. یەی. باشە باش. کورێ خۆ درێتم باشە باش وەلا خۆ توڕە دەکەوە. وەڵا کوڕم هەر وایە. ئەو لەگە توش وایە دایە؟ ئەرێ وەڵا هەر وایە لەگە منیش. ئەوە چی حەزم لێ دەکرد مامون بەس بهینم ئێستا بزانست دەکا. وەڵا دەست خۆش بێ لەگە منیش وایە. ئەوە عەین بابەت مونەکەیت. ئەرێ وەڵا. بە قوربانی توی دەکەم. وەڵا لەگە منیش وایە کوڕم. بینە کچە شی بینە. کومە کومە دایە. باشە وەڵا دەست خۆش بێ لەگە منیش وایە. بە بابم دەچم. وەڵا گرژ و مۆرە دایەوە. وەڵا نازانم ئەوە وایە نازانم. هەوا گرژ و گۆرە نازانم. وەڵا دەکەوە. ئەی وەڵا. واکەی کچم واکەی بۆ. واز لێ دایە. با نانکی خۆم خۆم نییە. ئەمە عایەشی بێ مشکلێ لە ماڵ لە خوای بەزێ. ئێستا تورەکەم بگەی باس دەم خوا. یا الله. یا خوا ئەو پارە لە جاتم. دیارە خۆم. حەزم لێ خوا. گەم تێک بسم الله. نعمة بەخوا خواردنە خۆشەدای. چ بوو کوڕم چ بوو چ بوو چ بوو چ بوو چ بوو ئەی ئاوا چ بوو چ بوو کوڕم چ بوو چ بوو کوڕم چ بوو چ بوو کاکە چ بوو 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 بەس پێ برەوە چێ لێ نایەوە؟ ژنەکەت لێی نایە. ژنەکەم کچە تو دەستت شکا بوو خێرە و دە زۆر تێکردی ها؟ ئەمن یەک قیچ خێم تێکرد داکت یەک بست خێی تێکرد. کچێ من هەی کەنجی خێم زۆر تێکردیا هەی ڕوت ڕەش بی. ئەی ئەو لۆ بەناوی داکم درۆ دەکەوە دەی خێم تێ نەکردیا. نازانی شیوێ لێرەی ئەی هاوار ڕۆژێ 4000 شیوێ لێکاتە تەنەکەس بووی سقەتێکە. کچێ لۆ فەرقی نا تەنەکە کچێ تو بە خۆت هەی تەنەکەشی نابی. وەڵا بۆیە بایەع بەشمان ناکا. قەدی لۆ بابی لێ بۆ هەم شیوەشی دەزانی. لە ماری بابی فێرە شیویان نەکردیا. ناوی ماڵی بابم مەینە ئیحترامت هەبی. ئەوە قسە بە کێ دەرێ کچێ قسە بە داکم دەرێی هەی بێ ئیحترام بێ ئوسلوب. وەی بابا وەی بابا وەی بابا. ئەوە دەکەم تەلەفۆن یەکسێ بدا تەلەفۆن دەکەم تەلەفۆن زارع زارع زارع. دە لێی مەدە کوڕم لێی مەدە. ئەتوو دەزانی چییە؟ هیچ قسەک ناکەی هەر قڕ و قەپ دانیشتی تەماشا بلی مەکە. ئەی لەیلەیە لەیلا ئەلو ها چ جواب نادەتەوە لەیلە هەموو ئەیلەکە مستەری تو بوو تاقی قورئان لەیلە دایە باشە. قسە بە داکم دەڵێ ها خێر زۆر لە شوێ دەکەی ها بەیان سەرت دەکەی کومەدایە باشم یا الله. کورە خۆ کەس جواب ناداتەوە. چادر، کورە چادر مل بامیا. کورە وەلۆ قسەکی ناکەی. بۆ قورئان ئەو جلی دایتە بەر پێلەکە. بزانە چ لێ دەکەم. ئێستا چ لێ دەکەم چادر. شەرم دەبی چی دەکا لێ بسینمەوە. ئێستا هەموو خەتای تۆ بوو. چادرۆک، ئەو چیتە تا چادرۆکی. باشە ئێستا دەیمەوە. بزانە چ لێ دەکەم لە چادریش. چی دەکەی زەبت دەکەم. هەر نایدەمەوە. کورە چی بۆ چ دەکەی؟ بە حەلی سیغاری خوارد دیاری وەڵا ئەوە شەڕە لە ماری. کورە چادر. بەسەدەی لە چاو بووم بیەوە هەموو بەسە لە چاو بکە. کورە شەرم حیا بە خونیا. هەموو چیز مەستا و عەبای لەبەر کەستە. هەستە شەرم حیا بە خونیا لە چیژی من دەبێ کورە. چەند چیز دەکرێ؟ ئەتوو لە چیژی من دا؟ تاکیدی؟ ئا گوێم لێ بوو. لە چێ گوێ لێ بوو؟ لە تەلەفۆنی. ئەی داسی جگە داسی. ئەتوو ئەتوو پیاو نی کورە تۆ عەیب ناکەی شەرم بە خۆ نییە؟ ئەگە پیاو ئەگە پیاوم سەگە تۆ ژنان بینە. واز لە ژنان بینە. ئەری کو. کورە بەتریقە لە چییە پێشم وەرە وەرە وەرە. وەرە چیژم بە پێش بکە وەرە. وەرە وەرە چیژم دەبێ. چیژ چیۆ دەبێ. چیژ چیژی منی کورە. ئەری کو. ئەتوو ژنی من نییە؟ کو ژنی تۆ. ئەتوو ڕاستێک دەقە. وەستەکەوە. تا تا گۆری بکرە. دەیدا دەی. ئەتوو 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 ڕا دەست نیشتاق مشکە ڕاستە. چ؟ چ؟ دادی چم لێ کرد؟ بە حەیاتی لێ نادەمەوە ناوی تاوی شیوی دەستی ویش بکەی بە حەیاتت. وەزبە کورە سارع تۆ ترەقە بەسەری داکەم بەسەری داکەم کووە شیشت بردێنە بێ هەلۆم بینیەوە. دەبێ خۆی بینتەوە. وەنیە دایە؟ ئا دەبێ خۆی بینتەوە. وەنیە دایە؟ ئا دەبێ خۆی بینتەوە. وەنیە دایە؟ خۆی دەبێ بینتەوە. هەی ئەوە چادر چ دەکات لێرە؟ وا غەمبارە غەمبار. سلام عليكم. سلام. چادر کوی؟ باشە. ئەخبارت؟ چاوەکەم. وەزعت؟ وەڵای چ باش. مستەقی؟ وەڵای هیچ باش نیمە. لۆ کاکە لۆ؟ وەڵای تووشی مشکلەی خۆم بوومە. لۆ چ بووە؟ خێر. سارع تۆ ترەقی غەزورم. ئێ؟ ژنەکەی لێ سارد بووە. ئەوە بوو؟ وەڵای تووشی مشکلەی بووم برێ چ ئەجە وەرێ خەم ئەوە نییە. ئەمە چەند ساران سالعم خافراندی عەزمە چیژەکەی دەکرد. هەتا چیژەکەم لۆ بوو بە چعارەشی. ئێ؟ ئێستا کە ژنەکە ژنەکەم لێ عادز بووە سالع بردیۆ درێ کەلام شەرەف نادەمەوە. جا باشە ئەدی چارە چ بکەین؟ ئەدەگە من جادر بم هەلی دەسینەوە گەم جا حەز دەکەی ئێمە دەچین لەگە کاک سیامەندی دەچین لەگەری دادەنیشین لەگە هاوکاریم دەکەن. مام سارع خزمە. خزمەت داینە بەس داین چ بکەن ئەنگۆ ئا. مام عەزیز لەگەڵ خۆتان بم. وەڵا خۆ من هەر بەتەمامم پێشەوەیەوە برێم وتم مام عەزیزی لەگە خۆ بەخوای سالع پیاو. بەخوای سالع ئێستا تو ببینی درێ ئەو دەڕوتانە هەر هیچ نییە هەر حسابیان ناکەن. نەوەڵا منیش خۆ ئەوەی دەزانم بەس مام عەزیزی لەگەڵ خۆ دەبەین. ئا، مام عەزیز لەگەڵ خۆت بە بڕێک باشترە. باش نییە؟ باشە. ئا، دەست بە بڕ کاکە باشە. ئا، دەگە کاک سیامەندی. هەر سالع بەخۆی کەیفی بەوەی نایە. ئەزە زانین چیە، یەک ردێن سپێشی ببەن مام عەزیز لەگەڵ خۆتان جا ما چ بووە دەستی نەبەری دەپاڕێنەوە دەڵێن دەیبەینەوە گوناحە و ژنێ مێردیە خۆ ناکرێ مارەی لێ تێک دەی. هەر ئەوەندەیە. هەر ئەوەندەیە ناردیەوە ناردیەوە نەیناردەوە چ زۆرە ژوو زۆرە برام. نا نا خەمە نەبێت تۆ ئەوەندەم لۆ بکەن خەمتان نەبێت. بەسەر چاوان هەوڵا ئەو کە دەچین. مەمنونتان. هاي بەسەر ئەو چاوە کاک سیامان با بچین. دەبڕۆن. دە باشە ئێستا خەبەرێ لۆ بەس دەدەین. مام عەزیز لەگەڵ خۆتان بم کورە. دەبەین دەبەین دەگە مام عەزیز دەچین. باشە ئەرێ باشە بەسەر چاوان. داین لۆگە بە تەمای تو بووم هیچ. نا نا خەمت نەبی ماخەرە دەگە مام عەزیزی دەچین. دەبڕۆ دەی. دا باشە دەی خوا حافظ. سیڕایان ئەوەندە درێژە. ئینشاڵڵا مشکلەکە حەل دەبێت تەمای خوا. حەتی ساڵح دەسەلمێنی بە تەمای سێگە مام عەزیز بسی باشترە. تەمای خوا. چەندم گوت چیژی نادەمە کوڕی بەتریقی کوڕی بێوەژنی ئەدی دەمزانی لە بۆ جادری ستانە بۆ سەری بوو بە خۆ بە جادری دەگۆ حەزت لە کراوە قیتەکەی دەکرد ها بەتری سەلامی دا دەڕواتن بۆنی دێتن ئەشقی چێ دەرێ بووی ها والله هەتا من لەو گوندەما من ناوی چیژی بدەمەوە جادرۆکی باشە ئەدی قڕوقەجیانە کەسێک قسە ناکە تاوان بارانە. سلام علیکم. سلام علیکم. سلام و رحمت الله برکات. مام عیز بەخێر بێ سەرچاوان. فەرموو بڵێ ڕۆنە دیوی بام. دەی دەبڕێ. فەرموو مام عیز فەرموو. فەرموو بەخێر بێ سەرچاوم سەر ڕحم دانشە. فەرموو بەخێر بێ یاخوا سەرچاوان سەر ڕحم بەخێر بێ یاخوا سەرچاوم حوسن حەموو سمێر لە پێشەر کات بەخێر بێ یاخوا سەرچاوم مام عیز. بەخێر بێ یاخوا بەخێر بێ کاکە. سەرچاوم. دەنگ و باسی گوندی چێ مام عیز؟ خۆشی. خۆش بێ یاخوا. بەخێر بێن یاخوا سەرچاوم. ساعت خۆش بێ یا ڕەبی. ئەنگۆش بەخێر بێن سەرچاوم. خۆش بێ یا ڕەبی. سەرچاوم بێن یاخوا. گەلێک بەخێر بێن. کاک سالە. بەرێ. ئەمە لۆ ئیشە چ خێرێ هاتینە. بەرێ. نابی ڕێشن بشچینی دەبی خاترن بگری. فەرموو. جادر کوڕەکی گەلەک چاکە. دەبی خاترن بگری و چیژەکەی وێ بدەیەوە. بەخێر بێ یاخوا سەرچاوە مام عەزیز. چاوت خۆش بێ یاڕەبی. بەس ئەمن چیژەکەی نادەمەوە جادری لەبەرئەوەی جادر بە زگەک تێرە بە دەیان برسیە مشکلەی عایلی خۆشم بە خۆم حەل دەکەم ئەوە پێوەندی بە خەرکی گوندیۆش نیە تێدەگەی؟ چاک تێگەم. ئەمن چیژەکەی نادەمەوە جادرۆکی. ئەرێوە هەستن با بڕۆین. دە بڕۆن. ئەڕۆین. هەستن گوتەی. هەست. خوا حافیزتان بێ. یاڵا خێر ئەوە جادرە. ئەلۆ. وەستا سالە ئەمن جادرم جادر. فەرموو. مەمنونتم وەڵڵاهی وەستا سالە ئەوە تەمامە بێمارن گۆ. وەڵڵاهی بێمارم برێ لاقل لە بڕا دەبڕمەوە. کرۆلۆ قەپاتی کردەوە. بە قورعان نییە هەر دەست بە ماریە پێ لە جەرگی خۆم دەنێم لە بە خاتری لەیلای بە قورعان دێم. ئامینە خۆ وەستا سەواع نامکوژی بەمان بۆ نییە. ئەرێ مامۆژم بێ زەحمەت مامم لە مالەیە دێمە ژۆرێ. مامە سلام علیکم. هەستە پێ هەستە هەستە پێ ئەوە لۆ چا تێرە کورە. مامە تو مامی من یاد بکە. کورە کو مامی کو مامی تو مامن. کورە مامە دەزانی چ کا لەیلا. چ لە لەیلای دەوێ؟ ئێ مامە غەرەتێکمان کردی هاتم لەیلای بەمەوە خوا دەزانێ ئەوەندە برسیە نان نیە بخۆم. وەی ڕەبی قەت نان نەبی بخۆی هەی کوڕی بەتریقی. کەس نیە نان لۆ نان لۆ حازر کە بە قوربانت بم. نان لۆ حازر کە؟ ئەرێ وەڵا چیژەکەم دۆ بەشکەم دەڕۆم. کورە من کو چیژ دەدەمەوە تو بە قورعان جغارەکت نادەمێ. ئێ بابا غەرەتێکمان کردی قابیلە خۆ چیە یەعنی ئەتوو غەرەتی وان نەکردی. چێ بکە چ غەرەتی وام کردیە کچێ؟ ئێ قەزم قەزم یەعنی غەرەتێکم کردی چیژەکەم ئەم دۆ بەشکەم دەڕۆم بە قوربانت بم. کورە تو بەلاش هەموو ڕۆژێ لێی دەدەی کو چیژ دەدەمەوە سەلامی. غەرەتێکم کردی قابیلە خۆ چیە؟ کورە تەماشا کو دەنووسێتەوە زۆر دەنووسێت. کورە وای قوزڵ قوت. سێ لەیلەوە بە شیرت بەخێو کردێتەوە هەستە بڕۆ دەر هەستە. کورە عەیبە زەلای بۆ شتوێ قسە هەمش بگرێم لەگەرت. کورە بە قورعان نادەمەوە تڕۆ هەتە سەدە ئێستا. لەگەر چ دەتڕۆ؟ لەگەر تو بە تڕۆ. ئەمە تڕۆ هەتە. ها تڕۆ هەتی. دە والله بالله تلا مەمنوش بی چیشەکەم تا تاوایەتەوە بە حەقی خوای. نا دەبردی. باشە کو ناداتەوە؟ کاکە دەرێ نادەمەوە ئامۆزا بە قوربان بم بە قورعان تۆ تۆ ئاگە لەو مەوزوعە نییە 50 جار چوومە تەلەفۆنم لۆ کردێ پێم گۆتیە دەری کردیمە. خۆ چ بێ ئەدەبی لە ڕاستی واللهی نەکردیە؟ ناوەڵا هیچ قسەکی خۆرم نەکردێ بەس تەلەفۆنش لێو کە بە قوربان بزانم ئێ بەشکم لە تو دەترسێ بەینی خۆمان بڕێ غەزورشم بڕۆ کەک ترسنۆکە. باشە ئێستا تەلەفۆن باشە. دەکەم. یاڵڵا خێر. ئەلو. ساڵح تۆ ترەقا؟ کورە تو کێ کورە؟ ئەمن عەوێزم عەوێز. حەوێز؟ هەر حەوێز موختار کوش ئەتو بە من دەرێی تۆم تەرەقا فەرموو چت دەوێ؟ ئەوە ژنە لۆ زەفت کردیە؟ کورە ژنی کو زەفت ناکەم مەزگەک تێرە بە دەیان برسیە. هێشتا شارەزای مەنی؟ بزانە چ لێ دەکەم. ئەمە عەنتەرین. وەڵا با ئەم عەنتەرن ئەدی فەرگەسۆتان نییە؟ باشە دەی. دە باشە من ئەوە چیژەکەم نەداوە تەراقم لەو ژنەی کە تبیتن بە حەیاتم ئەو چیژە نادەمەوە ئەو کوڕە. باشە دەی. دەبینینەوە فنار. باشە. ئەگەر پیاوە ناداتەوە. بە قوربانت بم ئامۆزا. زانە چی لێ دەکەم. کورە بە قوربانی ئەوە جەمادیانیەت بم بە ئامۆزا ئەوە چ لۆ من کرد مەمنونتم بە قورعان. با تەلەفۆنش بکەم لۆ شاری جەماعەتی خڕکەمەوە ئەوجە بە خۆم زانم چیان لێ دەکەم. دەمداوە بەس زۆرم زگ بە زادی دەستا بەس لەبەر کە بلکە بەتریقی نایدەمەوە ناوەڵا نایدەمەوە. ئامۆزا با بە خۆشم تەلەفۆنش لۆ بکەم. دەی بزانین چ دەرێ جارێ. تووشی چ مشکلێکی بووین خوایە. یاڵا خێ زادر من بام بزانم چی لێ. ئەلو. تۆ ترەقا. کورە لەگە چێتە تۆ ترەقا هەی بێڕێز. ئەوە قسەت بە عەوێزی ئامۆزام گۆتبوو. کورە بە توش دەرێ موختار کوژن ناردێ کرا. ئا ها چاک بزانە خۆم حازر کردێ بە 37 ئامۆزایەوە. ئێ کوڕی بەتریقی. ئا ئەرێ واللە مارکوژت دەکەین. ئەمن دەکوژرێم 37 ئامۆزات خر کردەوە تەک ئیرکە باشی نوێژی عەسرێ بە خۆشت دەکوژرێی زادرۆک. دەمکوژی؟ عەدت نەبی. کوما ئامۆزا قسەی پێ برێ. ئەو دەزانی چییە؟ پاش نوێژی عەسرێ یەکتری دەبینینەوە شەربی جادر دەبی لە خینت سۆر کەم جادرۆک. پاش عەسرێ ها دەوە. دەرم نوێژکە بە جەماعەت دەکەین ئەو زەچی. هاتەوە پاش عەسرێ. باشە ئەوە لەسەرم قەپات کرد. ئەلو سمە نسیبەت جەماعەتی خڕکەوە بین. کورە کاکە بەخێر بێ سەر چاوم فەرموو لۆ چ هاتی؟ ئێ کاکە وە چ بووە ئێستا تو بەس بزانم چ بووە ئەو مەوزوعە دابنیشن بە تەفاوەم حەلی کەن باشتر نییە؟ جادری کوڕە بەتریقی زەلامی ئامۆزای لە من بە سەربانی هی خستیە لەسەر حەقی خۆشم کیژەکەشی وێران کرد. کاکی من دانیشی باشترە لۆ خیت سەرکان با لۆ زەلام بکوژن لە نەو ناوەی. وەڵاهی وە دەکەم بەجێی برای خۆت کە دانیشن ئەو مەسەلەیە بە سلمی حەل کەن باشترە. کورە کاکە بە سلمی حەل ناکرێ وە دەکەم سەرکان تۆپ تۆپانێ بە لاقان بکاتن. پشێمان دەبیەوە ئەوە پشێمانی نەدووە بەجێی برای خۆت کە بڕۆ جەماعەتی خۆت خڕکەوە ئەو کابرایە عایدی من دەچم دەهینمە خوارێ لە سەبانی کاکە ئەوە دانیشن بە نەعلەت بی شەیتانی بە سەری تو بری ئێ ئەوە های لێ هاتیە بری ئێ نەک بە کلاش کۆفی بە چەقوش پێ ڕاناگەم چ لەگە جادری بکەم ئەوە لەسەر دەستی تو وازم لە هەموو مەوزوعەکی دەینمە واز بینە ئەوها باشترە بە جێم بکە بە قوربانت دەبم بڕۆ جەماعەتی خڕکەوە جەماعەتی خۆت خڕکەوە سەرێکا هەر هەموویان خڕ دەکەمەوە بڕۆ زەلامی جادری بینە عایدی من کاکە من دەهنینمە خوارێ دەبڕۆ عایدی من بزانم کوی حەل دەکەیت بزانم کوی حەل دەکەی بزانم. باشە سارە ئەو ژنەمان لۆ نادەی و لۆ دەکەی خیسەکەم بە لە گوندی. کاکە کیژ مردبوو لە برسا بلکە بەدرێ کوشتبووی. باشە سالە. بینە ئەو ژنەمان بدەوە. ئەمن دەمە کەفیل. ناوەڵڵا موختار کوشیشتان نادەمەوە خۆشم بە قوربانی زاگرۆسی ناکەم ناوەڵڵا. بابە بە قوربانت بم. دەزانی لۆ نایدەمەوە من بامیە تازە من تەراقەکەم پێدادا کوچیشت دەمەوە. باشە تو لۆ تەراقی دەخۆی خۆ من دار نیم. کاکە تووڕە بوو تەراقم خوارد. باشە برام کێ دەرێ تەراقت کردیە ئەوە لە زنەی فتوا هەیە بەش کوچەکەمان لۆ عەل دەکا. کاکە مادەم وەیە دەچینە شاری حەلی دەکەین مەوزوعەکە. کاکە بۆ دانیشتە حسابشی من ناکەم یاڵا بڕۆ خێرا وشکم زوو دێنەوە. کاکە مادەم وەیە بەچنە شاری. دەی صاحب عائلين بڕۆ بڕۆ خێرا بن دەی. کاکە ماندی نەبی. بەرچاوم کاکە. کاکە دەچینە هەولێرێ. فەرموو سوار بن سوار بن. کاکە بەخێرن. سەلامەت. ئەو چێ دەچنە ئەو دویە کەتینە؟ وەڵا چینە مزگەفتێ کاک. کورە کاکە مزگەفتی چ کاکە باشە پێم نەگوتی دەچینە هەولێرێ. باشە یعنی باشم لە هەولێرێ؟ باشە دەی. لۆ خێرە؟ وەڵا تەراقی مام کرد. بەڕاستە؟ بە قورعاتی کێ زانی تەرا؟ کورە لۆ دەکە قەشمەری با بکە کورە لۆ پێ دەکەی کورە تو. لۆ پێ دەکەم کاکە تەرا گەلاتی کێ زانی؟ کورە کورە گەلاتی کە پێ دەکەی وچیوە؟ کورە بە قورعاش تێوە نەیتە. ئێوە چێ تەرا کردیە؟ وەڵا مام. ئەو کو کەتیە؟ بەخشینە سەلامە تەراقی کەتیە. کاکە شەرمتان بە خۆی کورە عیب ناکەی ئەمە تومان گرتە لە بچینە هەولێرێ یان بچین لۆ شەڕێ. ئەم پێ دەکەن بیناقەتان نەبی کاکە ئاگا لە پێش خۆت کورە ئاگام نییە. عیبە بەسە مەوا بچینە هەولێرێ بە تەما خۆ بەشکو ئینشاڵڵا تەراقەکەی لۆ چا دەکەینەوە هەتوو ژنەکەت بە سەلامەتی لۆ دەێتەوە ماری. ئەرێ وەڵا. وەڵای ساحێبی ئەو هەموو قسەیە بیتم برێ ئێ ئەمن ژن نادەمەوە زەلامی ئەوها. شەیتانی بە نەعلەت کە سالح. ناوەڵا بە نەعلەت بیجادر. لۆ کاکە لۆ. بە قورعان تکێ باس تەراق دەکەم. زامن چ بکەم ئێستا من مشلێن گۆلۆ چێ بکەم کاکە؟ کاکە سەبر بە. بەس تو باش وزارێ. باش وەتا دەگەینە مزگەفتێ. دە باشە بە قوربان. گوتت هەولێری یا مزگەفت؟ هەولێری مزگەفتێ. باشە بەسەر چاو. مزگەفتی هەولێری. بەس بە قورعان تکێ تەراق زانی؟ بەسە بڕۆ. وەنیە؟ بەرێ کاکە. سەعاز بن وەڵا جێزا بن بە قورعان. السلام عليكم. عليكم السلام ورحمة الله وبركاته. اللهم صل على سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد. خوالي مع الرزيز بەخێر بێن سەرچاوان. بەخێر بێن سەرچاوان. سپاس دەکەم مامۆستا. خێر بێن سەرچاو. خدای مامان داتێ یا رب. خودا لێمان ڕازی بی ئینشاءاللە. فەرموو کوڕم دەڵێ ئیشێکتان هەیە؟ بەڵێ مامۆستا ئەوەی ڕاستی بی کێشەش تەلاقمان هەیە. مشکلە نییە کوڕم لە بۆمان باس کەن بزانین مشکلەکەتان کووە. ئەوەی مامۆستا. بەرێ مامۆستا. دەفەرموو کوڕم. ئەوە جادر زاوای منە کیژی من لەکن کاک جادریە. فەترەک پێشی ئێستا کێشەش عایلیمان لۆ دروست بوو. ناچار بووم کیژەکەم زەفت کرد و هینامەوە مارێ. هەندە ئامۆزا و هەندە خزم و بەخۆی و لە تەلەفۆنی قسەیان لەگەرە من دەکرد و تەهدیدیان دەکردم. ناچاریان کردم مامۆستا ئەمن سوندم بە تەلاق خوارد گۆتم جارێکی دیە من ئەو کیژە نادەمەوە. ئێستاش مامۆستا ئەمە پێکهاتینەوە لە سوندەکەی پەشیمان بوویمەوە. باشە کوڕم ئەو لەفزەی کە گۆتت ئەو کاتی ئێستاکە بە تەواوی لە بۆم بگێڕەوە بێ زیاد و بێ کەم ئیشاڵڵا ئیشەکە جێبەجێ دەبی. وەڵاهی مامۆستا ئەوەی ڕاستی بی جادری زاوام لە تەلەفۆنی تووڕەی کردم خێزانشم لە تەنیشتم دانیشتبوو گۆتم وەڵاهی تەلاقم لەو ژنەی کە تبیتن ئەمن کیژەکە نادەمەوە ئەوها. باشە کوڕم ئەنگۆ بڕۆنە دەرێ ئینتیزار کەن ئیشاڵڵا ئیستە جەوابەکتان دەدەینەوە. وەرە مامۆستا. مامۆستا ئەو خەڵکەی ئێمە لۆیان لێ هاتێ هەر شتەک دەبێ پەنا لە بۆ تەلاقی دەبەن هەر توڕە دەبێ سون لە بە تەلاقی دەخوا لەگەر یەکێکی قسەکی سوعبەت دەکە کابرا ئەگەر باوەڕی پێ نەکرد دیسان سون بە تەلاقی دەخوا. کێوە دەچی کاکە ڕاوەستێ نابی مەسلی من تێ بگەیە تو. ئێ کاکە مامۆستا هیچ ئیشی بە من نیە بچکم لێ کوا دێ ئەو مشکلەی تو نییە بە قوربان دەزانە سەبرش بگرە کورە تو ماری منت کۆر کردەوە دەتەوێ بڕۆی. ئێ کاکە کابرا پرسیار لەم کردیە. ئێ پرسیار لێ دەکە جانەکەم با بزانین مەوزوعەکەی تەلاقی وەی چی لێ دێ ئەوجا تو بڕۆ گوند. دەی بابم دەچمەوە جای جە بە هەر سێ. کورە ڕاوەستە کورە ڕاوەستە لێ کورە ڕاوەستە لێ ڕاپسا بچیەوە. خۆ سوون بە تەلاقم ناخۆم. ئەدی. دەم بەسەر هێرسێکمان دەچمەوە گوندی. وەڵڵاهی ناوکم کەدەم. الحمدللە هێشتا نێکمان چا نەکردە نۆبەتی تەلاقی تۆ. ئەم ئیشی غەلەتی خوا دەکەم. بەس کاکەم دەچمەوە گوندی خێزانەکەی خۆم دەبەم و تۆ خوا. کورە ئەتوو ئەتوو مەچوو نابی مەسەلی من تێبگەی بزان چم بەسەر دێ کێ دەرێ من هەر دەدەمەوە ئەوە کێ دەرێ مامۆستا دەبێ ئیشی تو چا دەبی کاکە. کورە کاکە ئیشی توش چا دەبی ئەتوش سەبرە چ بگرە با خەبەرمان دەنەوە تەواو. خوا گەورەیە هەنکی کاکی من چاوەکەم تەحاملت دەبی پێ دەکەم. قەیناخێ میش مشکلەیە کاکەم عەفتەکە بێژنمە حیسابێم ناکەیت و. لا حول ولا ولا بێژنی خۆی دەپێستەوە نارە تەراقی خەزوری من کەتیە. ئێ کورە کاکە دونێ تەراقت خواردێت و وەختە ئاگر تێ بەر بێت حیسابێ من ناکەیت. ئێ کورە دونێ تو ژنت هینای تۆمارێکە دەتەوێ ئەوڕۆ کەم بەیەوە ماری دیسان. هەدی کو. کاکە مەیکەن و مناقەشە عەیبە مامۆستاکان با جێیان لێ نەبی چاوەکەم سەبرە چی بگرن ئەوەی لە سەبرانە لەسەر خێرانە. کاکە وابزانم ئەو خێرە چی لێ دێ ئا ئا. دەبی ڕێیەکی باشیان لۆ بینەوە پێیان بڵێن و کە ئەو زارە نسحەتەکیان بکەی کە ئەو زارە شتی ئەوها نەکەن. کاکە بە قورعان تەعاملمان دەچمەوە باشە کورە کورە کێوە دەچێوە کاکە کێوە دەچێوە لە نێچوان تووشی مشکلە بووم. دانیشن. سلۆرێ جوان تووشی مشکلەی بووی. وەڵڵاهی وەتلای بلایە ئەمن دەچم بە مەلای دەرم چای دەکات و تەلاقی. وەرە کاکە وەرە چ دەچێ کن وەرە کورە وەخت لە گوندی خی سەرکان بە دەدانیشن جارێ سەبرە چی بگرن. سوند بە تەلاقی نەخوا بتگۆ بە سەری جادەی نادەم وای چ قابلە خۆ. یەکو تا ئەو ئەو. دەدانیشن تەلاقی دەخۆ. کورە دەدانیشن کاکە سەبرە چی بگرن دەدانیشن ئەمن مردم هەندی هەستم و دانیشم. کورە وەڵڵاهی بمزانیبایە ئەو مەوقفت ئەوها قەشنم نەدەدایە. بە قورعان ژەمین نەمدەویست باشە کاکم غەریبی داکم دەکەم بە خوای دەچمەوە. کاکە دەدانیشن جارێ. کابرا توڕە دەبێ دەبا دووسێ جار ناوی لا اله الا اللە بێنێ توڕە دەبێ با بچێ قومە ئاوەکی بخوا با سورەتێکی قورئان بخوێنێ ئەگەر دەزانێ لۆ پەنا لە بۆ تەلاقی دەبەن ئێ خۆ تەلاق وەڵا لە بۆ هەندێ نەکرایە. زۆر سەیرە بە قورعان ئەو تەراقەتی چاویان چەنە بێ مشکلی خۆم هەر دەوێتەوە. دە وەڵڵاهی هەتا تەراقی من چانە بی شیشەکە نادەمەوە. ئێ کاکە خۆ مشکلەی منی و مشکلەی تووە. کاکە تووشی بەرای خۆمان بووینە کاکە دە سەبر چی بگرن عەیبە دە ڕاستە با گاسمان بکەن. فەرموون. ئەوە هات وەرە. السلام عليكم السلام ورحمة الله السلام عليكم عليكم السلام ورحمة الله وبركاته بەخێر بێن. بەخێر بێن. باشە کوڕم ئیشاڵای مشکلەکەت جێبەجێ دەکەین بەس ئەوەندەی بزانم لۆ ئەوهنە سون بە تەڵاق دەخۆن ئەوگە کوڕم هەمووتان لەسەر تشکڕین لەسەر عەسەبیەت لەسەر ئەولا ئەولا یعنی ئەو تەڵاقە چیان گۆ دەخۆن نابی تەڵاق بخۆن دوێمین ئەتوو لەگەر زاوایەکەت بەشەڕ هاتی یعنی لۆ سون دەخۆی لەسەر ژنەکەت ئەو عیلاقەی پێدا چییە چت گوت مامۆستا؟ بەڵێ وایە مامۆستا. ئەوانە دەبی قوڕوەڵایەکی بخینن الحمدللەیەک بڕۆ دەرێ هەر پیاسەکی بکە. مامۆستا وایە وانیە؟ وایە ڕاستە مامۆستا ئەو کۆمەڵگایەی ئێمە زۆر سەیرن سوندی بە تەڵاق دەخۆن شتێش کە دەکەن هەر تەڵاقیان لەسەر زاریە ئێ خۆ تەڵاق لەبۆ هەندێ نەکرایە ئەتوو سوندی پێ بخۆی بابە ئەگەر زۆر زۆر توڕە بووی دە دوسێ جار ناوی لا اله الا اللە بێنە دەبڕۆ دەرێ پەرداخە ئاوەکی بخۆوە ئهگەر هەر نا دوو سورەتی قورئان بخوێنە ئێ کاکی خۆم خۆ تەڵاق لەبۆ هەندێ نەکرایە ئێوە سوندی پێ بخۆن کورە کاکە ئەگەر زۆر زۆر توڕە بووی دەڵێ باشترین تۆڵەسەندنەوەش لێبوردنە دە لەیەکتری ببورن دە دوسێ جار ناوی خوای گەورە بێنە خوا دڵت فەراح دەکە و 12 کەلیمەی تەڵاقیش بێنە. هەزار ڕەحمەت لە بابت مامۆستا. ڕەحمەت لە ئێوەش. دە مامۆستا توش دوو قسەی خێریان لۆ بکە. بسم اللە الرحمن الرحیم ئێوە فێر بووینە سوند بە تەڵاقی ژنان دەخۆن زۆر زۆر شتەکی ناشرینە خودای تبارک و تعالی زۆری پێ ناخۆشە کە ئەنگۆ سوند بە تەڵاقی ژن دەخۆن عەیبە بڕوا بکە کە توڕە بووینە سەڵەواتەشی لە ڕۆحی پێغەمبەری بدە صلی الله علیه وسلم ڕۆحم بە قوربانی بیتن ئەو شتانە بکەن بڕۆ قومەگاوی بخۆ وەکی مامۆستا فەرمووی کاکە دەست نوێژ دەگرە بۆ نوێژی خۆت بکە. کاکی من برای من جارش کە سوند مەخەن زۆر زۆر ناشرینە ئیشاءاللە مامۆستای گەورەمان ئەوە پێکەوە دانیشین و شتەکانتان لۆ حەڵ دەکەین بەخێر بن سەر هۆرد و چاوم خواش ئیشاءاللە لە هەموومان خۆش دەبیتن. خوا جەزای خێرت داتەوە مامۆستا ان شاء اللە. اللە امین. دوایە برایان ئێوە کە سوندیش دەخۆن بزانن کو سوندی دەخۆن ئەوەی ئەوەی لە قورئاندا هەبێ و ئەوەی موسوڵمان بێ و ئەوەی خۆی بە موسوڵمان بزانێ سوند یان بە خودای گەورە یان بە کەلامەکەی کە قورئانی پیرۆزە ناردویەتی خوارێ سوند بەو دوو شتەی دەخورێ. نە بە سەری بابم و نە بە سەری خاڵم و نە بە گۆڕی فڵانی و نە بە ئەو شتانە ڕجاتان لێ دەکەم واز لێ بێنن. نا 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 مامۆستا تۆبە جارەکی دی ئەمن سوندی بە تەلاقی بخۆم تۆبە. بارک اللە کوڕم الحمدللە پەشیمان بوویەوە بەس کوڕم جارێکی دی با پێت بلێم سوند بە تەڵاق مەخۆ ئێستا با پێشت بلێم بەڕاستی ئەوە مامۆستایان دەزانن ئەتوو تەڵاقەکت کەتیە زۆر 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 دەبی ئاگات لە زمانی خۆت بی ئەو جارە جارێکی دی نابی سوند بە تەڵاق بخۆی تەڵاقەکەی دیشت ئیشاڵا لۆ چا دەکەینەوە و هەموو جێ بەجێ دەبیتن و بەس تۆبەی بکە. تۆبە مامۆستا ئاخیر جارم بی ئەو جارە. مامۆستا تایم بڕۆین. بڕۆین. خوا خێرتان بنووسی مامۆستا. ئەمانەت خوا بنی یا ڕەبی. الحق الحمد لله. مامۆستا تووشی زەمانێکی زۆر عەجایب بووینە. یانی هەموو هەر سون بە تەڵاق بە تەڵاق بە تەڵاق بە تەڵاق. خوا بمانپارێزێ خوا ئەوانیش إن شاء الله خوا گەورەیە. الله امين الله امين. وەرن کاکە وەرن با. وەڵای بریا من ناتوانم بە حەق قورئان ئەو هەر نەدەویست باشە. کورە کۆچی نەدەویست. ئێ کورە کاکە ئەو کەس پرسیارش لەمن کرد مامۆستا. کورە کاکە لێت دەکا الحمدللە ئەوە شتەکە پێکات. یەقەی نا پێکاتم لێ ڕە بەلاش عەلاش هاتم هەتا ئێستا میش کاکم تور تورم بەجێشت. کورە چادر مل بامیا. کوردم ئێستا تورە نەکەی تور. بێمنەتم دەکەی. کورە مەسەلە بێمنەتی نییە کاکم تورم بەجێشتە تور. ئێ کورە خۆ تورەکەی تورە مشکلەکەی من زیاتر زروری تر نەبوو کاکە. بابا کو کو زەرور نییە ئێستا ئەو گوندە هەموو بێ قرب مایتنەوە توری خۆ لێ قرپی دوێ وەلێ ما ئامۆزا. کورە وەیە وا کاکە سەبرە چی بگرە بە قوربانت دەم ساڵح هەتا ئێستا لە گوندی هیچ مشکلەکمان نەما لۆ دەکەی تووشی مشکلە کورە کو مشکلەمان لێ بدێ سێ ڕۆژم ئیشی بەجێشتە ئیش. ئێ کاکە ئەوە ئیشەکەی تۆ ئەوە تەراقی مامت چا بوو. ئێ دکۆ تەراقەکەی من نابی چا بی. قەینە تەراقی تو چا بخە چی مشکلە چی بە من وەیە. کاکە ئێستا بڕۆ دەستی لێ لێ بگرە و بیبەوە. ئێ کورە کو دەبی ئەوە هێشتا نەگەیشتمەوە گوندی. ئێ کاکە ئەوە گەیشتینەوە دەگەینەوە مارێ ئەتوو بڕۆ لێ لێ ببەوە تەواو. کورە ڕدێ لە پێشە تو چ دەگۆتە من نەدەگۆ مشکلە عایدی من. ئێ کاکە ئەمە تەفسیلیمە ئەمە ئێ کورە خۆ هێشتا نەگەیشتنەوە گوندی بە مشکلەکە تا دیسان یەکێ بخۆم. ئێ کورە کورە چی کورە بابە چ دەخۆی چاوەکەم دەڕاست هەتا ئەومان چاک کردیە بە چەعارەکی. تەبی نەبن خوا بزانێ مامۆستا لێ در ئەوەندە منی سەعات کرد با مایە لە تورامۆ نێ کورە هەر ئەوەندە نی سەعاتی مامم کرد کورە عەیبە لەو تو بەخوا کورە بێ منەتم دەکەی. کورە لێ دە جار کرد بێ منەت. کورە لۆ قسەی ناکەی. کورە قسەی چ بکەم ئەنگۆ لێ دەگەڕم پیاو دوو کەلیمە قسان ئێ کورە وە مەجالم نەدایتی. تۆ نەزانم سەخت. کاکە ئەتوو تەمەشای من بکە. ئەوە تەمەشام بکە. ئەوە ساڵح لە جێی مامتە. ئەدی. تۆ. تەمەشای ئەو ڕدێنە سپی بکە. ئەدی تۆ. تەمەشام کردی. کاکە ئەوە تەراقکەوی چا بوو. ئێ تۆ تۆ. ئەتوش دەستی لێ لێ بگرە بڕۆ. ئێ ڕاوەستێ ما. کاکە ئەمن دەمەکە بی ئەو سەر ئەمە ئێ کورە کاکە کاکە تو بە کەفیل کەنجی دەچی. کورە بابە لۆ پێناسمە ها عەیبم نییە. کورە مەڕۆ کاکە بە خۆم دەینێرمەوە. والله ئامۆزام دەرێ سۆپرمانە. ئامۆزا منەت شمە تو نییە. ئەی. ئەوە. دوای ئەمە 37 ئامۆزام هەیە. با توش تێدا نەبی 36 ئامۆزام مایە. کورە شێوە زادە شێوە. ڕاوەستە. هەی هۆرۆ دێتم باشە باشە ئەگەر ئێستەکە. ئێ وەڵا کوڕم هەر وایە لەگە منیش. وەڵا هیچ عەیبی نییە. وەڵا لەگە منیش وایە. بە قورئان هیچ عەیبی نییە لەگە من ئەوەندە ئەوەندە باش. لەگە منیش وانە عەجولە. ئەرێ خوازان نییە ئەوەی بێ مشکلەی نامە. لەگە منیش وانە عەجولە. یا هەندێ ئەو دنیایان خۆش دەوێ دایە. ئێ وەڵا لەگە منیش وا عەجولە کوڕم. هیچ مشکلەمان نییە ئەمە. ئێ وەڵا لەگە منیش ئەو مەسەری ئەو مەسەری. تخوا عەیبی. یەکە لێوان لێدەم دایە. چ بوو چ بوو ئەی هاورێ؟ دایە وە چی تێدا بڕە؟ چ بوو وەڵا نازانم ئەوە چێ لێی نابڕە بیست لە کورە چاوی. بزنی خۆت لێی نایە کاکە منداڵی خۆت لێی نایە. بزنی خۆم؟ مناڵی خۆت. مناڵ خۆم. ئەی هاوارێ. چ بوو چ بوو ئەی هاوارێ؟ دە بابم لێی مەدە. دە لێی مەدە. وەینێ دایە؟ دە لێی مەدە بابم لێی مەدە. لێی مەدە کوڕم لێی مەدە. بە قوربانی تو دەکەم. لێی مەدە برام. لێی مەدە کوڕم. بە قورئان دەڵێم ئەو دەکەم. ئەو خەتە لۆ دەداتە زادیە تو. چ لۆ دێ زادی؟ زادی وەیە ژنی بدێ؟ چ عەیبە لۆ بۆ؟ چ سبک سبکی چ وەڵاهی نازانم چ ڕاوەستە با بڕۆم. بێکۆ دێنەوە خلاص. کورە بەسەری بەسەری هەر سێک بام دەچمەوە گوندی تۆ. لێ ڕاوەستە بە قورئان لێ ڕاوەستە. خینا خۆم. ئەدی. درەم بەسەری هەر سێکمان دەچمەوە گوندی تۆ. والله لێ ڕاوەستە. والله والله لۆم نامەم. ئێ کورە کاکە لۆ تراقی دەخۆی تو نەخۆ سوودی زۆرە تو. ماشەڵڵا ئەمن مردم هەندی هەستم و دانیشم. پێ نەکەنی زۆر جوان. دەم دوورا بەسەری زادە. ساحێبی و هەموو شەڕەبی ئەمن هەموو ڕۆژێک تراق. ئێرەم دەخوری ئێرە دە چارەستی دە دانیش ئێرەم دەخوری. دانیشە کاکە. والله وتلا بالله ئەوها بستە سەرێ قەت ئەمن ئیشەی. تەراقەکەی تو میم تریان تورەکەی تو. والله ئەمنی هەر نەدەیست باخ خوای. کورە کاکە کووە توی نەدەیست؟ چییە؟ کورە قرب قرپا. ئەی ئەنا ئەمە تەراقەکەی خۆم بە قوربانی تورەکەی تو بکەم. کورە نامگۆ چەتۆ بێ سفەتە کورە نامگۆ. کورە ناوی عەوێزە خۆ ناوی چەتۆ نییە. بەسە کاک سیرۆ.